یارزانێکی لاوی کوردە و سەرکێشی کردووە بەوە یاری بۆیانەیەکی دەرەوەی هەرێمی کوردستان لە خولی نایابی عراق لەسەر ئاستی لاوان دەکات. ئیسماعیل ئیبراهیمی 19 ساڵان یاریزانی تیپی لاوانی یانەی تەڵەبەیە، تاکە یاریزانی کوردە لەم وەرزە لە خولی نایابی عراق بۆ ئاستی لاوان لە یانەیەکی دەرەوەی هەرێمی کوردستان یاری دەکات. ئیسماعیل سەرەتای یاریکردنی لەگەڵ تازە پێگەشتوان یانەی ئەرڕاد بووە و توانی ببێتە گۆڵکاری خولی نایابی کوردستان. وەرزی ڕابردوش یاری بۆ تیپی لاوانیانەی زاخۆ لە خولی نایابی عراق کرد. بۆ ئەم وەرزش بڕیاریدا لە شاری بەغدا تەڵەبە هەڵبژێرێت بۆ دەرخستنی توانای یاریکردنی. زۆر ناخۆشە، یعنی ئێستا یاریەکان هەفتەی جارێک نیە، چار ڕۆژ، هەندێک جار هەیە چار ڕۆژ، سێ ڕۆژ، پێنج ڕۆژ جارێک یاریە سابت نیە دەوریەکە، لەبەرەوە کێشەم بۆ دروست دەبێت لە ڕێگا. بس الحمدلله مدرب یارمەتیم دەداتن کاپتن ئەحمەد، زۆر زۆر مرتاحم کە من یعنی ئەسبوعێک پێش دەوری پەیوەندیم بەوانەوە کرد. بس الحمدلله زۆر زۆر مرتاحم لەگەڵیە. یەکەم شتم ئەوەیە کە بگەم بە منتخب هێرا، ئەوان نزیکترن لە منتخب، ئەو یانانەی کە گەورەنەوە تەڵەب و جەوی و شورتە، ئەوانە زۆر نزیکن لە منتخب وەکو کە یانێک لە کوردستان ڕابڕۆی. ئیسماعیل بەهۆی درێک پەیوەندیکردنی بە تیپەکەی لە سێ یاری ڕابردوو بە شێوەی یەدەک بەشداری پێکراوە. ڕاهێنەری تیپەکەش لە ئاستی رازیە و نمونەی یونس مەحموودیش دێنێتەوە، کەوا لە شاری کەرکووکەوە پەیوەندی بەیانەی تەڵەبەوە کرد وەک ئەستێرەیەك گەشایەوە. كل تعرف بانه نادي طلبه من الانديه الجماهيريه، الانديه اللي كل اللاعبين على مستوى هر وقت زانن يعني طلبه يعني چی هاندریو يعني كا يارزاني همو پارزگا كان حز دكن ياري بوبكن، چون كا يعني چی گوريو درگاه كا بو گشتن با جياني پيشگاري و استيري. و كابتن يونس محمود لا پارزگا كركو كوا دتوانم بلم استيري يكم عراق، اما درگاه من كراوي بو يارزاناني همو پارزگا كان بنسبت یارزان ئیسماعیل ئارەزوو یاریکردنی لا یانەی تەڵەبە هەبوو. یارزانێکی خاوەن بەهرەیەکی باشە، بەڵام هاتوو چۆکردنی لە نێوان هەولێر و بەغدا وای کردووە بارودۆخێکی ئاسایی بۆ دروست نەبێت، بۆیە ناچار بووم بە یەدەک بەشداری پێ بکەم. من لە ماوەی کارکردن بۆ ماوەی 18 ساڵ بەتایبەت لەسەر ئاستی تەمەنەکان، ئەگەر یارزانێک شایستە نەبوو بێت لای من یاری نەکردووە. ئیسماعیلیش خاوەن توانایە و پاڵپشتی دەبین. خولی نایابی عراق لەسەر ئاستی لاوان ماوەی دوو وەرزە ئەنجام دەدرێت بۆ تەهۆی ئەوەی زۆرترین یارزانی بەهرەمەند دەربکەوێت و پێکاتەی هەڵبژاردەی لاوانیشی پێبەهێزتر بێت. یارزانە کوردەکانیش دەرفەتێکی زێڕینیان بۆ ڕێککەوتووە تاوەکو توانە و لێهاتووی خۆیان نیشان بدەن. حسین محەممەد کەناڵی ئاسمانی پەیام، هەولێر.